بەڕێوەبەرایەتی حەج و عومرەی هەرێم لە هەولێر تیرۆپشکی بۆ ناوی حاجیانی ساڵانی 2017 و 2018 و 2019 کرد و کارمەندێکی بەڕێوەبەرایەتیەکەش ئاشکرای دەکات لە ئەمساڵدا ڕێژەی ئەو کەسانەی لە هەرێمی کوردستان دەچن بۆ بەجێهێنانی فەرزی حەج لە 3350 کەسەوە زیادی کردووە بۆ 4500 کەس. ئەمڕۆش بە ئامادەبوونی دادوەر تیرۆپشک بۆ ناوی 4360 کەس کراوە و ئەوەشی ماوە دانراوە بۆ فەرمانبەران و کەسوکاری شەهیدان. دوێنێ یەکە ناوەکانی حاجیمان ئەو سیستەمەمان هێنا لێرە ئەو لێژنەی کە تایبەتە بە ئامادەبوونی دادوەری بەڕێز ئەو سیستەمە بەش بەشەکانی ناو پرۆگرامەکەی دەمەشا کراوە دواتر لە تێست کراوە کە هیچ دڵنیا بووین لەوەی کە ئەم سیستەمە هیچ هەڵەیەک ناکاتن لە کۆتایی هەموو پرۆسەکە ئەو کۆمپیوتەرە یان ئەو کۆمپیوتەرەی کە ئێستاکە وا ئیشی لەسەر دەکرێتن بە ئەمانەتەوە لە لای دادوەر دانراوە لە دوێنێەوە هەتاکو ئەو ڕێژەی حاجیانی کوردستان ساڵانی ڕابردوو خۆی ستاندەری کوردستان 4500 ساڵانی ڕابردوو لەبەر تەوسیعی حرام لەبەر فراوانکردنی حرام 120مان لێ هات بخواری ئەم ساڵەکە ئەم 120مان بۆ گەڕایتەوە کەواتە هاتێتەوە سەر ستاندەری خۆی کە 4500 یا ڕێژەی شەهیدان لەو 4500مان هێنایتە خواری داومانەدا وەزارەتی شەهیدان لەوێن دەرێ 90 کەسمان داناوە بۆ هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان ئەوان بۆ خۆیان تیرۆپشکی بۆ دەکەن کەواتە ئەو ڕێژەی بۆوان دانراوە بەشدار لەم ڕێژەیە دەرهاتوون.